ئێمە قرار وەها بوو لە دوای مەمنوع کردنی فلیمی شای ساکینە، ڕۆڵی ئەو لە سینەما سالم، ئێمە بڕیارماندا کە لە پارکی ئازادی، لە سەکۆی ئازادی ئەم فلیمە نمایش بکرێ. سەعات 3 ئێمە چوونە سەکۆی ئازاد. لەویا کە من بینیم هەواڵەکانمان هەموو گیرابوون، کەس نەمابوو. من ئیتر هەرەوە نەمبینی. دە 12 مێکزەمین یای بەسەرما، منیان گرت، قۆڵیان لە دواوە گرتم، بە قژ ڕاکێشان و تەشهیرکردن و بە سوکایەتی پێکردن. مدیری ئاسایشی خۆی لەویا ینی وتی ئەگەر نایە ئەو بێخلاقە. من زۆر پێداگریم کرد، نەچووم. هەرچی منیان ڕاکێشا، ئەشکەنجەیان کرد، من نەچووم لەگەڵیان. تر مناڵەکانم زۆر زیڕە و هاواریانە کرد بەرچاو ئەم خەڵکە. هەرچی خەڵک بوو بە دەورەمەوە و کەسیش نەیەتوانی شتێک بڵێ. ئیتر مدیری ئاسایشی خۆی وت ئەگەر ئەو بێخلاقە نایە، ئیتر بە قژە ڕایکێشن، بێخلاقن، ئەوانە بێخلاقن. زۆر بە شێوەیەکی ناشیرین دڕندانە ئێمەی برد بۆ منداڵ، خۆم و منداڵەکانیان برد بۆ ئەویا. ئێمەیان برد لە زیندان، لە ئاسایش لە دەرەوە فڕیان ناین. 30 هەڤاڵی ژن بوو، 40 هەڤاڵی پیاو بوو. ئێمەیان لەویا فڕێدا هەتا 9:30 شەو. ئێمەیان لەوێ فڕێدا بێ هیچ لێپرسینەوە، هیچ شتێکمان لەگەڵا بکەن. ئەڵێ ناعشەکە فڕیان ناین. لەویاوە سێ منداڵ، من ئۆجەلان و ساریام لەگەڵا بوو، فەراد کە تەمەنی 3 ساڵانە و ژنێکی تریشمان لەگەڵا بوو، ئەویش وەبزان باکووری بوو. لەو یا بورایەوە لەناو حەوشەکە، چونکی زۆر سار بوو. بەعزێکیان هەبوو بە جلێکی ئاوا تەنکەوە بڵێ ناتبوون، چونکی جەوەکەش زۆر سار بوو. ئیتر لەو یاوە بورایەوە، بەڵام هیچ کەسێ، هیچ ئاسایشێک بە خێڵە نا بەرامبەر ئێمە وەستا بوون، بە جنێ و بە تەشهیر قسەی سوکیانە کرد، یان ئێوە هاتوون ئێمە فێری کوردایەتیەکەن. لەویا بەردەوام هەتا سعات 9، 9:30. ئیتر دوای ئێمەیان سێ پۆل کرد، ئێمەیان برد، هەندێکیان بۆ لێپرسینەوە، هەر یەکەی بەرەو لایەکیان، ئێمەیان پەرتەوازە کرد. ئێمە هەشت ژن ماینەوە، من و هەڤاڵ کیشوەر لەگەڵ چەند کادرێکی تر ماینەوە. ئێمەیان برد و لە دواییە وتیان، گوتمان کوان هەڤاڵەکانی تر؟ وتیان هەڤاڵەکانی ترتان ئازاد کراون. کوا، بۆچی ئازاد کراون؟ وتیان ئازاد کراون، بەس مدیری ئاسایش درۆی کرد لەگەڵ ئێمە، بەس بۆ ئێمە لێکدا ببڕێنێ. بە ئەوەشم بیر نەچێ، ئێمە لەویاوە هەمومان بەڵێنماندان کەمان بگرین لەویا و بە بێدەنگی بمێنینەوە و هیچیش نەخۆین و بێ خواردن و خواردنەوە ماینەوە. هەتا ئێستاش من مانم گرتووە، بەردەوامیش لەو مانە بەردەوامە بم. هەتا هەڤاڵەکانم ئازاد نەکرێ، من مانی خۆم ناشکێنم، لەگەڵ ئەوانم، لەگەڵ مانی ئەوانم. ڕاستە، بەس من لێرەوە بەبارم تا ئازاد کراوم، چونکی دوو مناڵم لەگەڵ بوو، کەس نەبوو مناڵەکانم لە خۆی بگرێ. ئێستا من بەبارم تا ئازاد کراوم، سەر لە نوێ ئاسایش من ئەباتەوە. هەڤاڵانی تر، ئیتر هەڤاڵ تارا و هەڤاڵ چنور و هەڤاڵ شەهێن و ئەمانە، ئەمەیان کردن بە پۆلێک. ئەمانە بێ سەرشوێن، هیچ کەسێ نازانێت بەرەو کوێ بردن. یعنی ئێمە لەناو حەوشەکەیان هەستمان نەکردین بەرەو کوێیان بردن. پۆل پۆلیان کردن. دڵم تێکەڵ دێ لە دوێنێوە، ئەوەندە قژمیان ڕاکێشاوە، بەسەرمیان ناکێشاوە، چاوم یەشێ. ئێمە تەعاودیان پێ پڕکردنەوە بە چەند هەڤاڵێک، بەڵێ نەدەم بە ئاسایشی سلێمانی هیچ جارێکی تر پێشێلکاری نەکەم و هیچ لە هیچ چالاکیەک بەشداری نەکەم. من وتم من ئێوە خۆتان باوەڕتان بەوە هەیە کە ئێمە بەشداری نەکەین؟ من خۆم 13 ساڵە من چالاکوانی ژنانم، من بەردەوامی لە هەر شوێنی چەوسانەوە بێ نە من پڕم نەکردەوە لەسەرەوەی بەبارمتە من ئازاد کراوم. لە شوێنێ سەرکوتکردن هەبێ، ئێمە لەوێن. ئێوە خۆ وەکو بەحز معاملە لەگەڵ ئێماکەن، تورکیش هەرەوە معاملە.